بەرزبوونەوەی پلەکانی گەرما و کەمی ئاو و کارەبای نیشتیمانی هاوڵاتیانی دەڤەری سۆرانی ناچار کردووە ڕوو لە ڕووبارەکان بکەن بە مەبەستی خۆفێنککردنەوە و ڕزگاربوون لە بەرزی پلەکانی گەرما. بەهۆی پلەی گەرماوە لە سەردەم شار و ساروچکەکانی هەرێمی کوردستان گەرمایەکی زۆرە، هاتینەوە بۆ ڕووبار بۆ خۆ فێنککردنەوە، جەوێکی زۆر زۆر خۆشە لەگەڵ هاوڕێکان. جەوەکە گەرمە و هاوینە و بێ کارەباییە و لە خوای بەزیاد بی حکومەتەکەمان سێ نەوعە کارەبامان هەیە عام و مۆلیدە و ئی خۆمان وە چی هیچ ملەتێک نینە ئیدی گەرمایە و دەگە برادەران نێوڕانان لێ نێرە کاتەکی خۆش بەڕێ ئەکەین و. بەخوا وەکو مەزبەع مەزبەعمان نییە ئەگە هەرشمان بێ یعنی بەهۆی بەرزی بەرزی نرخەکانیانەوە ئێ ناتوان گەنجەکان هەموو ڕوو دەوێن دەرکەن یان وەکو پێویست پارەیان نییە تا ڕوودە مەزبەعەکان کە ڕوودە ڕووبارەکانەکەن بەخوای وەکو مەترسی بەڵێ هەیەتی بەڵام هیچ چارەی نییە دەبی هەر بەهۆی پلەی گەرمیەوە ڕوو لە ڕووبارەکان بکەن. دەڤەری سۆران بەوپێیەی ناوچەیەکی فێنکە و خاوەن سەرچاوەی ئاوی زۆرە، هاوڵاتیانێکی زۆر ڕووی تێدەکەن. بەرگری شارستانی سۆرانیش ڕێنمایی بە هاوڵاتیان و گەشتیاران دەدات کە لەو ناوچەیەدا زۆر شوێنی مەترسیدار هەیە و تابلۆی ئەوانی لێیە، بۆیە پێویستە بۆ مەلەکردن لەو شوێنە نزیک نەبنەوە. بۆیە داواکارین لێیان کەوا ئەگەر هاتوو ئاستی مەلەوانیان وەکو پێویست نەبوو با پەنا نەبەن بە مەبەستی ئەنجامدانی مەلەوانی و هەروەها داوایان لێکەین داوایان لێکەین تا پابەندی ئەو ڕێنماییانە بن کە بە شێوەی تابلۆ لە نزیک ئەو ڕووبارەمان لە نزیک ئەو ڕووبارانە کە دامان ناون کە مەترسین دە بۆ خنکان یاخود با بڵێن مەترسیدارن و هەروەها داوا لە دایکان و باوکانی خۆشەویست دەکەین کە کاتێک ڕوو لە ڕووبارەکان یاخود لە سەرچاوە ئاوییەکانەکەن مەمەستی گەشت چاودێری ورد لەسەر مناڵەکانیان دابنێن، چونکە لە ساڵانی ڕابردوو ڕووداوی خنکانی مناڵانیش لە ڕووبار و سەرچاوە ئاوییەکان بەداخەوە دیارە تۆمار کرابوو. بەهۆی ناشارەزایی هاوڵاتیان ساڵانە چەندین هاوڵاتی لە ڕووبارەکانی دەڤەری سۆران دەبنە قوربانی و لە هاوینی ئەمساڵیش چوار هاوڵاتی لە ڕووبارەکانی دەڤەرەکە خنکاون. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.